کرکو پرسی هەڵبژاردن و ڕەوشی ئەمنی و چەند پرسێکی دیکەی گرنگی پارێزگاکەی تاوتوێ کرد لە پرسراوی مەڵبەند با وەفدی یۆنامی ڕاگەیاند وەک یەکێتی نیشتیمانی کوردستان سوورین لە سەرنجامدانی هەڵبژاردنەکان لە پارێزگاکە لەلایەکی دیکەەوە لە پرسراوی مەڵبەند لەگەڵ ژمارەیەک لە خوێندکاری شاری کەرکوو کۆبۆوە کە بەنیازن لە خوێندنی باڵا درێژە با خوێندنیان بدەن ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لە بارەگای مەڵبەند پێشوازیکرد لە بەڕێوەبەری نووسینگەی کەرکووکی یۆنامی و وەفدێکی هاوڕێی لێپرسراوی مەڵبەند خۆشحاڵی خۆی بە سەردانەکەی وەفدی یۆنامی دەربڕی و هەردوو لا چەندین پرسی گرنگی پەیوەست بە پارێزگای کەرکووکیان تاوتوێ کرد لێپرسراوی مەڵبەند ئاماژەی بە گرنگی هەڵبژاردن لە پارێزگاکە کرد و ڕایگەیاند ئێمە وەک یەکێتی نیشتیمانی کوردستان سوورین لەسەر ئەنجامدانی هەڵبژاردن لە پارێزگاکە وتیشی ئەوانەی جەماوەریان لە پارێزگاکە نییە لەگەڵ ئەوەدانین هەڵبژاردن ئەنجام بدرێت و بەربەستی بۆ دروست دەکەن لایخۆی وەفدی یۆنامی خۆشحاڵی خۆی بە سەردانەکە دەربڕی و ڕایگەیاند هاتووین لە نزیکەوە گوێبیستی ئێوە بین و بزانین تا چەند لەگەڵ هەڵبژاردنەکاندان پاشان ڕەوشی ئەمنی هەڵسەنگێندرا لایخۆیەوە لێپرسراوی مەڵبەند ڕایگەیاند تێرۆریستان سەرجەم پێکهاتەکان دەکەن ئامانج و جیاوازی لە نێوان ئاین و مەسەبەکان ناکەن و مزگەوت و کەنیسەکان دەکەن ئامانج و هەروەک شاری خورماتووی وەک نمونە هێنایەوە وتی تێرۆریستانی قاعیدە و پاشماوەکانی بەعس ڕۆژانە و شارۆچکەیە دەکەن ئامانج و هاوڵاتیانی بێتاوان خەڵتانی خوێندەکەن لێپرسراوی حزبی و حکومی و دەستگا ئەمنیەکانی بەغدا و تکریتیش لە ئاست ئەو پەلامارانە بێدەنگن و هەوڵی چارەسەرکردنی ڕەوشی ئەمنی قەزاکە نادەن بۆیە ئیدارەی قەزاکە بە سەرجەم پێکهاتەکانی و هاوڵاتیان بە کۆی دەنگ داوایان کرد قەزای خورماتوو بگەڕێندرێتەوە سەر پارێزگای کەرکووک پاشان پرسی خوێندن لە پارێزگاکە تاوتوێ کرا و وەفدی میوان ئاشکرایان کرد خۆشحاڵین هاوڵاتیانی کەرکووک گرنگی بە خوێندنی باڵا دەدەن لایخۆیەوە ئاسۆمامەند ڕوونی کردەوە گەلی کول لە سەردەستی ڕژەمەیەک لە دواییەکانی عێراق زۆری چەشتووە و بواری بۆنە ڕەخساوە گرنگی بە خوێندن بدات ئێستا ئەو هەلە ڕەخساوە گرنگێکی تەواو بە خوێندنی باڵا دەدەین و چەندین خوێندکار ساڵانە ڕەوانەی دەرەوەی وڵات دەکرێت بۆ ئەوەی بڕوانامەی خوێندنی باڵا بهێنێتەوە و خزمەتی گەلەکەی بکات لەلایەکی دیکەەوە لێپرسراوی مەڵبەندی دووی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان لە هۆڵی شەهید ئازاد هەورامی لە بارەگای مەڵبەند لەگەڵ ژمارەیەک لە خوێندکارانی خوێندنی باڵا کۆبووە لێپرسراوی مەڵبەند ئاماژەی کرد لە سەردەمی ڕژێمی بەعسی لە ناوچوو خوێندن لەم شارە بە زمانی کوردی تەنانەت ناونانی منداڵان بە کوردی قەدەغە بوو خۆشبەختانە ئێستا خوێندکارانی ئێمە بە زمانی دایک دەخوێنن وتیشی هەوڵ دەدەین حکومەتی هەرێم ڕێژەیەک بۆ خوێندکارانی کەرکووک تەرخان بکات لە خوێندنی تواناسازی بۆ دەرەوەی وڵات بۆ ئەوەی خوێندکارانی کەرکووک وەک خوێندکارانی پارێزگاکانی دیکەی هەرێم بێبەش نەبن و ڕەوانەی دەرەوە بکرێن بۆ ئەوەی بڕوانامەی بەرز بەدەست بهێنن و خزمەتی شارەکەیان بکەن لە پەلامەرێکی خۆکوژیدا لە ناحیەی جەبارەی سەر بە ئیدارەی گەرمیان کە بە ئۆتۆمبیلێکی مرشکرا و لیوای 136